قسەیەک هەیە ئەڵێ ئەگەر قەڵەو بیت خەڵکی پێیان وایە تۆ زۆر ئەخۆیت، ئەگەر کەم بخۆیت خەڵک پێیان وایە تۆ نەخۆشی، ئەگەر جلێکی جوان لەبەر کەیت پێیان وایە پۆز لێ ئەیت، ئەگەر جلێکی سادە لەبەر کەیت وا ئەزانن هەژاری، ئەگەر قسەی دڵی خۆ بکەیت پێیان وایە زۆر ئەڵێیت و چەنەبازی، ئەگەر قسەش نەکەیت پێیان وایە ترسنۆکی، ئەگەر سەرکەوتوو بی لە کارەکانتا ئەڵێن لوتێ بەرزە، ئەگەر شکستت هێنا ئەڵێن تەمەڵە. بزانە گرنگ نییە تۆ چی ئەکەی لە ژیانتا، خەڵک هەمیشە ڕەخنە ئەگرن بۆیە ئەو کارە بکە کە دڵ ئەیەوێت. خۆشەویستان سڵاوتان لێبێت زۆر خۆشحاڵم ئەمشەو میوانێکی ئازیز هونەرمەندێکی خۆشەویست مامۆستایەکی خۆشەویستی من هونەرمەند و ئەکتەری بەتوانا پێشڕەو حسێن مامۆستا گیان بەخێر بیت ناشتانم بڵم کاک پێشڕە هەر ڕاهاتە بڵم مامۆستا لەسەر ئەو intro ی کە دەستپێک ئێستا باسم کرد بیرروبۆچوونی تۆ چییە لەگەڵ قسەی خەڵکە ئایا تۆ بەدڵی خەڵکە ژیت یاخود بۆ خۆتەژی وڵاو کات خوێندەوە شتێکم بیر کەوتەوە چیرۆکێکی باو هەیە لەسەرەوە بەڵێ ئەوەی عیب نەبێ پیاوەکە و چوارپێکەی و لەگەڵ مناڵەکەی کاڕۆن مناڵەکە سواری چوارپێکە بووە و پیاوەکە لەگەڵ وڵاخەکە و چوارپێکەیە بە لاولادەیە کاڕۆن خەڵکەکەڵن سەیری ئەو مناڵە باوکی بۆ و پیرەمێردیە سواری کەرەکە نەبووە و سوار بووە بەڵێ دا بەزێنێ مناڵەکە خۆی سەرەکەوێت تۆزێکی کاڕۆن خەڵکەکەڵ سەی چەند بێویژدانە ئەو مناڵی دابەزاندووە خۆی سەر تۆزێکی ترە ڕۆن هەردووکیان سوارە بن خەڵگە لە سەری چەند بێویژدانن هەردووکیان سواری و کەرە داماوە بوون لاخیرا ناچارە بن هەردووکیان کەرەکە کەنە کۆڵ پێم وابێ هین مجتەمعی ئێمە وای لێ هاتووە ینی بووە بە هەچیەک بکەی قسە لەسەرەکە هەرچیەک هەر تۆ نازانم وڵی وای لات و ئێستا من و تۆ هەر live ێک بکەینەوە جگە لە بەرنمەکەت جارە view ی لەم بەرنمەیە زیاترە بێ بکەوینە جنێویان نەک ڕەخنەگرتنیش قسەکردن لەسەر بەرنامە بە خەڵکی تر و بەرامبەرەکەمان خەڵک حەزی لەوەیە نازانم ئەم مجتەمعی ئێمە ناوی بنێ مجتەمعی نمایش ناوی بنێن چی ینی بە گشتی وای لاتوە خەڵک وای لاتوە بۆ هەر ئەو پەندەی لاخیراوت زۆر جوانەوەی کە من بەڕاستی بۆ خۆمەشی خۆم ڕەخنەگری خۆمم و بە تایبەتی بۆ ئێمەی هونەرمەندان وا باشترە کە خۆمان ڕەخنەگری خۆمان بین لەبەروی بەشێکی زۆری ڕەخنەکانی خەڵک دەرهاویشتەی دۆخێکی کۆمەڵایەتیە بارێکی کۆمەڵایەتیە من چریکەم خۆش ناوێ ئیترەکەومە قسەکردن لەسەری یان هەچیەکەی هەر لایەنێک هەیە بۆ قسەکردن لەسەری زۆر ڕاستە چاپێکەوتنی هونەرمەندێکم بینی هەبزم چاپێکەوتنەکەش کۆن بوو بەس تازە دایانایە وتی ئەگەر گەشتینە سەردەمێک هیچ وای لێها و شتی هیچ پارە پەیا کات و دەوڵەمەند بێت و ناسراوە بێت ئەوە خەتەرترین کاتە بۆ مرۆڤایەتی هەستەکەم ئێستا ئەمەی ئێمە ڕێگوایە ینی جەنابت درامایەکت یاخود کتێبێکت کتێبێکت هەیە سێرەکەی ئەوەی تۆ لەگەڵ ڕێزمان لە چاو و هەنێک شتی هیچە ناتوانانی بەراوردیکەی ڤیوی ئەوە زۆر زۆرە خوێنەری تۆ زۆر کەمە ئەم زمانەی ئێمەش بەداخەوە بەداخەوە کە ئاوای لێ هات ئێستا من تۆ لەم بەرنمەیە وەرە قسەی زۆر جددی و مەنتقیەکەین و بە پشتبەستن بە معریفە و بە کتێب و ئەمانە خەڵک زۆر حەزی لێ نییە بەڵام بچینە ناو قسەیەک کە بازاڕی بێ قسەیەک کە ترندێک کە تیا سوکایەتی بێ بە مرۆڤ ئەوە زۆر باوترە بێ خەڵک زیاتر گوێ لەواگرن هەموو بەرنامەکەی تری ناچم بەرنامەکەی تریکە ببینن هەمووی یان ئەو تۆزە گوێ لێگرن زۆر زۆر بەسەراتوە هەنی بگەڕێنەوە لای پێم خۆشە هەموو جارێک هونەرمەندەکان لەم بەرنمەی منە ئەبن زۆربەی کات لەسەر وردەکاری ژیانیان نازانین مەسەن مناڵیان چۆن بەسەر بردووە هەرزەکاریان چۆن بەس چۆن عاشقی هونەر بوون ئەگەر نەبێتەوە بە پرسیارە تەقلیدیەکە جەنابت مناڵیت لە چ کۆڵانێکە بەسەر بردووە وەڵی جا چریکە ئەوی من لە فیلمە چێ زیاتریانی بەسەرهاتێکی سەیرە چەناستەکەم کورد بەشێکی زۆری وا بۆ ینی بەشێکی زۆرمان لە ئاوارە یا ژیانمان بردوێتە سەر من لەبەرەوەی باوکم پێشمەرگە بووە ئاوارەی ئێران بووین من لە شاری یەز لەدایک بووم شاری یەزدیش تاکە شارە لە هەموو ئێرانە هەموو ئێران گەڕاوم زۆربەی شارەکان بڵێ شاری بچوو بچوو ینی باوکت بە ئەسڵ ببوورە خەڵکی کوێ بووە ینی ئاواری ئێران ئەمەیان لە دووەمی حکایەتەکەیە لەبەرەوەی کە پێشمەرگە بووە یعنی لە پێنجوێن بووە ژنی هێناوە دایکمی هێناوە لە ه سێوەمانەیە ئیتر لە ه چوارە کە شۆڕش تێکە چێ ئەچێتەوە ئێران من لە ئێران لە یەز لە دایکە بم بەڵام لە ئەساسا خۆی من با پیرە گەورەمان لە ڕۆژهڵاتیە ینی باوکی باوکم ڕۆژهڵاتیە. لەگەڵ ئاغای مەنتیقەکەیان بێ بە شەڕ وەمانە و ڕاکە خۆی و ماڵ و مناڵی ڕاکەن یەنە پێنجوێن دانیشن. ئیتر لە پێنجوێن باوکمە بێ بە پێشمەرگە و جارێکی تر بەشداری شۆڕشەکات و یەتەوە ئێران. لە ئێران من خوێندنی سەتاییم لە ئێران تەواو کردووە تەوەستم لە ئێران تەواو کردووە لە شاری سەقز دوای ئەوەی کە باوکمە گەڕێتەوە بۆ شارە کوردیەکان گەڕێتەوە بۆ سەقز کە بڵێین ناوچە ڕەسەنەکەی با باو باپیرانیەتی لەسەر شیوی سەقز لەدایک بووە خۆی لە سەقز من لە پێنجی ابتیداییەوە بەشداری نمایشی شانۆیم کردووە تا ئێستش لە ئێران وایە چریکە وەکو لای ئەمە نییە ینی تۆ کە پێگەی لە مەسرحۆمانەیە لە مەکتتەبەکانەوە پێگەی لە پێنجی ابتدایی مامۆسای هوەرەکەمان بەشداری نمایشێکی پێکردین کە هی هەموو فستیڤاڵی هەموو مەکتتەبی ابتدایەکانی سەقز بوو کە لە سەقز یەکەمە بی ئەچی بۆ مەرکەزی محافظە کە سنەیە لە مەرکەزی محافظە هەر شاری نوێنەرێکی خۆیە نێرێ کە لە سنەژ یەکەمە بی ئینجاچی بۆ کشوەری پێڵێن کشوەری یانیەچی بۆ تاران لە تاران هەموو 24 محافظەکەی ئێران هەر یەکەی ئیشێکیان نردووە هی مەکتتەبێکی ابتدایی محافظەکەیان لەوێش فستیڤاڵێک کرێت و هەڵبژێری من لە پێنج ابتداییەوە بەشداری نمایشەکانم کردووە لە دوو فستیڤاڵی ناوچەیە ینی لە سنە هی هەموو ئوستانی کوردستانی ئێران دووجار خەڵاتی باشترین ئەکتەرم وەرگتووە لە پێنجی ابتدایی و لە یەکی متەوەستەش حکاتی من حکاتی و کۆڵانانی سەقزە بەڕاستی مناڵیم هەمووی ڕۆژهڵاتە تا سیم تەوەستە لە سیم تەوەستە کە تەقدیمی پەیماگای هونەر جوانەکانم کرد هونەرستانی هونەرهای زیبا لە تاران کە چووم تەقدیمم کرد وتیان بەداخەوە سیستمی پەیمانگای هونەرە جوانەکان لە دنیا نەما کۆتایی پێهات ئێستا بەس لە عێراق و لە هەنێک ناوچە پەیمانگای هونەرە جوانەکان ماوە ئەجین پەیمانگای هونەرە جوانەکان وەکو سیستم لە ناو خوێندنی دنیا باوی نەما لەو ساڵی کە من تەقدیمم کرد باستی نەوەت بۆکەم بەڵێ باسی نەوەتە بۆکەم بەڵێ بۆیە لە ڕێگەی هەنێک هاوڕێی باوکمەوە ئەو کاتە پێشمەرگە بوون زانیم کە لە سلێمانی شوێنێک هەیە بە ناوی پەیمانگای هونەرە جوانەکان هاتمە ئێرەوە لێرە تەقدیمم کرد و یەکەم نمایشیش کە لە سلێمانی بەشداریم کرد لە پەیمانگای هونەرە جوانەکان لە پۆلی دوو بەتەڵ بووم هێشتا زمانم بە تەواتی پاک نەبووەوە خۆت بە تەنیا گەڕایتەوە ئێرە بە ماڵی باوکیشم هاتنەوە بەڵام ساڵی لێرە ئیداریان کرد چکو من کە باسی نەوەتەکانە بۆکەم 94 ژیان زۆر قورس بوو گەڕانەوە ئەوان بۆ ڕۆژهڵات بە تەنیا خۆم مامەوە لێرە ئیتر هەر لە ناو ماحەت لە ژوورێکیان نابووینێ وەکو داخلی لەوێ خەوتین لەو ژوورەی پەیمانگای خەوتین ئیتر وا دەستی پێکرد ناڵێم یان هێشتا زمانی پاک نەبووتەوە بە بۆستاڵێ بێسە بەڕاستی فیلمێکە بۆ خۆی چیرۆکی ژیانت زۆر سەیرە ینی من باپیرم کە ڕای کردووە بۆچی ڕای کردووە قانونێک هاتووە وتویانە زەوی هی ئەو کەسەیە کێڵێ نەگە و کەسەی تاپۆکەی پێیە لە زمانی شا و قانونە دەرچووە لێرش هەبووە بازان تەسلیحی ئەرازیان پێوتووە ئێ باپیرم لەسەر زەویە گیشی کردووە لە گەنجێتیەوە پیاوەکانی یاغا چوون پیان و توتوانە ئیتر ساڵح مێرەوە بۆ سەرم زەویە ئەویش جگە لەو زەوی هیچ شتێکی تری نەبوو نەیتوانی و هەر ڕۆشتوەتەوە لیان ناوە کە لیان ناوە پەکیان خستووە هەفتەیە لە ماڵەوە بووە قاچیان شکانوەمانە ئەوی شەوێک هەڵەسێ باوکم و دایکی و ئەمانە بڵین باوکم و ژنەکەی و ئەمانە سواری وڵاخەکەوە یان هێنێتە نزیکی مەرزی پێنجوێن و خۆی گەڕێتەوە کانی ئاغا و نازانم ئیتر گالی ئاغا و ئەمانە هەموویە کوژێت و کایانە سووتێنێ و ڕاکە بۆ پێنجوێن لەو کات و ئاوارەی پێنجوێنە بێ هەر لە ئێران بە مردوو ناوی لە قەڵەمەیە ڕای کردووە هاتووە لە پێنجوێن نیشتەجێ بووە ئیتر لەوێش مناڵەکانی گەورە بوون و لە پێنجوێنیش باوکم دایکمە ناسێ و حەفلەکە ئاکە بەڕاستی هەستەکەم هەموو ئەم بەسەرهاتانەی کە باسێکیت جەنابت و ئەمە وای کردووە کە هەمیشە کە دانیشین لەگەڵ تا هەمیشە کە قسە بۆ کردوین هەمیشە کە مامۆستامان بوویت یعنی چۆنەڵێی شتی زۆر زیادت پێبەخشیوین ئەم هەستەکەی ئەمە ئەم قورسی ژیانە وای لێ کردووە کە تۆ پڕ بەرهەم بیت پڕ فکر بیت ڕاستە وایە زانی خۆم زۆر زابی لەواکەمەوە گەر فعلەن ئەو بەسەرهاتانە نەبوونایە من مەجبور نەبم لە شانزە ساڵی و لە 14 ساڵی تەمەنمەوە خۆم خۆم بژیێنم لە شوێنێک بژیم نە باوکی لێبێ نە دایکی لێبێ نە خزمێکی لێبێ لە ژوورێکا بژیم لە ناو پەیمانگای هونەرە جوانەکانە فعلەن ئێستا و پێش ڕۆحسێنی ئێستا نەبوو ینی ئەوەی کە دروستم کردووە هەمووی بە جوهد و هیلاک بوون و مانوبوون و تێگەیشتن بووە لە ژیانەوە جاران ئێمە ژیان مەدرسەی ئێمە بوو ینی ئێمە مناڵی کۆڵان بووین کۆڵان فێریە کردین ئێستا. مناڵی ئێستا ڕەنگە نەتوانی نەوێری بڵی ئادی با بە تەنیا بچێت تا سەری کۆڵانەکە زۆر ڕاست هیچ متمانەیەک نەماوە ئەو کاتەش مازانانی ئاوارەیش وای کردبوو کە من هیچ نەبێ فێری زمانێک بم کە ئەو زمانە بۆ من بوو بە سەرچاوە خۆ دەزانانی لە مەجای هوەرە سەرچاوی هوەری فارسەکان لە عەرەبەکان زۆر زیاترە زۆر ڕاست بووە هۆی سەرچاوە بۆ من کە بتوانم خوێنەوار بم کە بتوانم کەڵک لەو زمانە ژۆر بگرم کە پێیم خوێندبوو لە ئێرە تاسیری هەیە پێم وابێ ئەسڵ خۆی زۆر جارەڵێن دوو مەبحەس هەیە ئەڵێن ئایا هونەر معانات دروستێکە یا خۆشگوزەرانی جگە لە یۆنانیەکان کە لەسەر سەرۆت و سامانیە و سەردەمی خۆیان دانیشتون و یۆنانیەکان نیوەی دنیایان داگیر کردووە و ئیتر پێویستیان بەوەیە خۆشگوزەرانیەکیان هەبێ شان و ئەدۆزنەوە لەناو زۆربەی میلەتانی ترا معاناتە کە هونەری دروست کردووە ئەوە ئازار و مینەتی گەلێکە کە هونەری ڕاستەقینەی دروست کردووە تو حتا سەیری هەشتاکانی خۆمان کە بۆچی شانۆمان بەهێز بووە لەبەرەوە کاتە هونەریش لە سەنگەری مقاومەیە بووە زۆر ڕاستە پێم وایە وایە ینی ئەو معاناتی ئینسان دروستەکە بە بۆچوونی منیش بە تایبەت بۆ ئەکتەر ئەو ئەزمونانەی ژیان وای وا ئەکات کە جوانتر میمۆریەکانی مێشکی خەزم بێت کە کارەکتەرێک گێتە بەردەمە ئامادەیت ئەڵێن لێرە تا لێرەیە حاڵەتەکە دووە حازرە حازرە بە چی ئازانم ئێمە کاستینمان کرد بۆ درامایەک لەگەڵ دەرێنەری خۆشەویست سالار سڵتان کەسێک هات کەسێکی خانمێکی زۆر خۆشەویست و ناسراویش بوو بەڵام لێرە نەئەژیا لە دەرەوە لە دایک بوو لە ئەوروپا سینەکە پێویستی بە گریان بوو پێویستی بەوە بوو بەوە بوو ئیتر ئێمەش نەسیحەتمان کردمان شتێکی ناخۆش بێنە بەرچاو ئەوە ئەوتی نییە شتی ناخۆشی نەبینی بوو لە ژیانی ئێمە بیرەکەیتەوە گرانیە بینیوتە نەبوونی خواردنێک کە ڕۆژەکەت پێی بەریتە سەر بینیوتە ڕاکردنە بینیوتە شەڕی براکوژیە بینیوتە ینی ئەمە وای کردووە کە جوانتر هەستەکەم ئەو ئەو ئەکتەرانی ئەو ئەوانیان بینی و جوانتر ڕۆڵە گێرم هەست بە ناخیانەکەی کە قوڵپەیە کە حیوارەڵێن کە ئینەکەیت هەستەکەیت کە ئێمە پێویستمان بۆیە بەرهەممان هەبێت لەسەر ئەو چیرۆکانی ئەوسا هیچ کات بیرت لەوە نەکردێتەوە ئەگەر وەکو ئەزانین خۆت بنووسیت لەسەر بەرهەمێک بەڕۆڵا بۆ دەسم پێ کردووە ئێستا چەنە من نازیلام خەریکە پێش منەکەوێتەوە بەڕاستی لە بەروی خۆ دەزانی ئەم جیلە تازەیە ئەوان بە تایبەت و سینەماشی خوێندووەمانە پرسیاریشمان هەبوو لەسەر نازیلە ئەو سینەمای خوێندووە هەستەکەم ئەو خەریکە نووسێ بەڵام من زیاتر وای لێ هاتووە ئەمەوێ لە شانۆیا بەکاری بێنم ینی بە تایبەت ئەم ماوەیە لەگەڵ تەلەبەکانە خەریکین هەنێ تەجروباکەین لە نەوەی ئەو تەجروبانی کە لە ناو شانۆکە خۆمان دەق دروست دەکەین بڕێکی زۆری و حکایەتانە خەریکم بەکارهێنمەوە بەڵام چری کە بەس من نیم بەس تۆ نیت باوەڕ بکە ئێمە کوردەواری ئەوەی کە پێڵەن چیرۆکی گشتی ینی هەمومان تایە هاوبەشین بە مەلایەن حکایەتی خەوتومان هەیە کە باسمان نەکردووە زۆر ڕاستە بەڵام گرفتەکەی ئێمە ئەوەیە ناشکرێ ینی ئینسانێک لە ژیانیا یەکێک لە پیشەکان نەتوانێت بکات چریکە ئێستا تۆ کە ئەم کاری ئێستا دیکەی نزیکە لە نواندنەوە بۆیە ئەتوانی بیکەی ڕاستە ناکرێ مخریجیش بیت و نووسەریش بیت و تۆ ئیزاعش بکەیت و ناکرێمانە هەموو اختصاصی گیان مرۆڤێکیانەوێت کە تیا شارەزا بێ بەڕاستی بەدبەختیەکەی ئێمە ئەوەیە ئێمە تا ئێستا سناریۆ نووسی باشمان نییە بەداخەوە بە تەنها ئەکتەرمان هەیە بەڕاستی یعنی بۆ ناڵێم کە بڵێم خۆم بۆکو منیش پیشەم نواندنە خۆ من ئیخراجیشەکەم بەڵام ئێمە تا ئێستا وەکو کەرەستەی بەرهمێنانی هەم شان و هەم سینەما ئێمە بەس ئەکتەرمان بە شایەتی هەموو لایەکیشەوە بەڕاستی زۆر کەسەوازانێ ئیشی ئیشی نووسەرەکانمانە ئەمانە بکەن ئەوانەی کە گەمەکردن بە وشەکاری ئەوانە ئەوان ئەبێ بێن سیناریۆ بنووسن مخریجەکانیش نابێ بینوسن کاکە مخریجیش دنیایەکی ترە یەک دنیا عوامل و کەرەستەی لە بەردەمایە بۆ بەرهمێنانی نمایشێکی شانۆیی یا فیلمێک ناکرێ هەم نووسەریش بێ و ئیشەکانە باش دەرناچێ لە دنیا ئێستا تاک نووسەریش نەماوە کاکە بەجارێ پێنج نووسەر خەریکی نووسینی فیلمێکە بن هەشت کەس خەریکی نووسینی سریاڵێکی تەلەڤیزیۆنیە بن کەسەکە گۆڕێ مخریجەکە گۆڕێ نووسەرەکە گۆڕێ کەسە و پیشەی خۆی بکات تا تا نەبێ بە سەنعەتدار کەسە و ئیشی خۆی نەکە هەروە مێنێتەوە ئەی تۆ لەگەڵەوەیانی دەگەر من خۆم ئەکتەرم پێم خۆش نیە ڕۆژ لە ڕۆژانی خراس بکەم یعنی هەستەکەم بۆ من نابێت و نایزانم لەوانەیە کەسێکی تر لە توانایە هەبێ جەنابیشت هەمان بۆچوونە هەیە یا خۆت بیرت کردوتۆ لەوەی کە ئیخراج بکەیت من بە ئیخراجم هەیە یەک دوو تەجروبەم هەیە تەجروبی باشیشم هەیە لە ئیخراجە بەڵام زیاتر ئەوەی کە شانۆ ناڵم کامێرا نا کامێرە نا نا قەت بەڕاستی ترسناکە نا منیش لە شانۆیە لە سە تا سە ئەتوانیت یان فیلم فیلم بەڕاستی ترسناکەیشی خراپ زۆر یعنی کە بیرەکەیتەوە تۆ ئەم بەشەرە لەگەڵ دە سەرۆکی عوامیلی جیاواز جیاواز لە ڕووناکی و لە لە خودی کامێرە و لە جل و بەرگ و لە دیزین و لە میزانسێن و هەموو ئەمانە ڕەتە بێتەوە بەم کەسەوە ینی عقلی مخریج یا ئەو مرۆڤی کە پێوترێ مخریج کائینێکی ناتەبیعە ئێمەی ئەکتەر لە بەردەم کامێرەیا وەزیفەمان زۆر ئاسانە بەڵام ئەو یعنی ئەو کارکردی کە ئەو وەزیفەی کە وەزیفەی مخریجە وەزیفەیەکی فرە ڕەهەندە کە وەکو تەمسیل نییە کە بەس بەرجەستەکردنە یەکێک لە لایەنەکانی بەرکەوتنی مخریج لەگەڵ ئەکتەرە جاوەرە ئەی لەگەڵ دیزینەری جلوبەرگەی لەگەڵ دیکۆڕی لەگەڵ ڕووناکی ئەی لەگەڵ خودی کامێرەی ئەگەر لەگەڵ دەنگ لەگەڵ لەگەڵ هەموومانەیە مامەڵاکە ئێمە مخریجی زیرەک دەرکەوتووە ئێستا بە تایبەتی لە ناو گەنجەکانە من نەک لە بەرەوەی تۆم لەو فیلمەیە بینیوە بەڵام ئێمە لەو لەو نەوە مخریجانی وەکو مخریجی فیلمی کفنمان زۆر ئەبێ دڵنیابن لەوەی ئێمە مخجی زیرەکمان بەڕێوەیە. عفو لە گەنجەکانە دڵخۆشم بەوەی کە هەموان هاوڕێ من ئەزانن چیانەوێت ینی بە کچەکانیش و بە کوڕەکانیشەوە ئێستا من هاوڕێم هەیە کچ ئیشی ئیخراجە و دەرهێنانی تەواو کردووە زۆربەی کات پێڵم بۆ نواندن ئەڵن نا من ئەوە ئیشی من نیە من حەزم لە ئیخراجەکەیە و بە هەمان شێوە سروشتیش کە فیلمی کفنی کردووە دایم ڕۆیای هەبوو بۆ دەرهێنان یعنی ئەزانن چیان ئەوێت بڵاو نین حەز بکەن هەموو شتێ بکەن حەز بکەن دەرکەون کێشەی ئێمە لەوەیە زۆربەی لەگەر ڕێزمان لەگەر ڕێزمان زۆربەی کەسەکان حەزیان لە دەرکەوتنە نەخێر تۆ پەیامێکت هەیە فیلمێکت هەیە ئەتەوێت من لە ڕێی نواندنەوە ئەیگەێنم جەنابت لە ڕێی ئیخراجەوە تۆ لە ڕێی ڕووناکیەوە ئەو لە ڕێگەی جلۆ بە هەمومان بەرهەمێکی عجیب دەرەکەین کە کە شانازی پێوە بکەین بەڵام بەداخەوە دەردی جەنابەت ئێڵێت شتەکان وا ڕۆشتوە هیوادارین لە جی لە تازەکەیە ڕەنگانەوەیکی باشی هەبێت من دڵنیام لەوەی کەوا بێ لەبەرەوەی ئێمە چریکە ئەو جیلی ئێمە ئێوەش نا هێشتا ئێوەش لە گەنجەکانن ئەو جیلی من و پێش ئەو جیلی من و پێش من ئێمە پێمان وا بووە هەموو ئەو شتانی کە لە دنیای فیلما هەیە ئێمە هیزانین ئێمە ئەبێ بیکەین وانە کاکە وانە ئەو خوێندویەتی ئەو کاری ئەوەی ئەمە سەنعەتە وەک وایە من بچم لە سیارە مە سارەکەمان لەوێ پێکی بکەوێ ناتوانم ئەینەن شتە ئەینەن شتە کاکە نایزانی بڕێک شت هەیە ئەو ئەیزانێ و گەنجە ئیزانێ با مەجال بین بە گەنجەکانمان بەڵام بەو معنایە نا وەکو چۆن سیاسیەکانی کەن ینی گەنجێک یەت پێی وایە توانێ سەرۆکی حیزبێک بێ بە تەنیا خۆی حیزبێک بەڕێوە بەرێ ئەمە هەڵەیە ئێمە ئەبێت دوولایەنە پەیوەندی جیلەکەی پێشوو لەگەڵ ئەم جیلە نوێیە پەیوەندیەکی تەندروست بێ ئەوان سوود لە ئامۆژگاری ئێمە وەربگرن ئێمەش سوود لە ئیبداعەکانی ئەوان وەربگرن زۆر ئیبداع لای گەنجە من ناڵم نا ینی مارکس تا مەسەلەن 50 6 ساڵی ئیبداعی کردووە لە مەجای نووسینە بەڵام ئەمەیان گەمەیەکی جیاوازترە ئێمە پێویستمان لە ناو ئەم پیشەیە پێویستمان بە هاوکاریم دوونەوەی هەیە پێکەوە ئەو جیلی کە ئەزمونیان هەیە لەگەڵم جیلی کە خاوەنی بداعن کە خاوەن فکری نوێنە بە یەک بگرنەوە زۆر ڕاست جاکرێ فیلمی جوانیشمان هەبێ بۆ نا زۆر زۆر ڕاستە باسی شتێکت کرد لە قسەکانتا چ کارێک هەبووە کە جەنابەت یەکەم جار بینی بێتت وای لێکردی عاشقی هوەر بیت ینی فیلم بۆ شانۆ بۆ کتێب بۆ چ شتێک بووە وڵی من ئەستەکەم مامۆستایەکم زۆر تاسیری هەبووە ئەنی هیچەوە من خۆم ئەوەم بیرە کە لە گەڕەک لە ماڵی خۆمان لە سەقز قادرمەیەکمان هەبوو قادرمەکە هاتە سەر هۆڵەکە مناڵەکانم کۆ کردەوە خۆم لە هۆڵەکەەوە هاتمە دەرەوە عبایەکی دایکمێنا شتمێنا بەعزە شتێکمە کرد بە خۆمەوەمانە خەڵکم کۆ کردەوە مناڵەکانم کۆ کردەوە و شتم بۆ کردن لەسەر قادرمەکە ئەگەر لە تەلەڤیزیۆن شتێکم ببینایە لاسایی مەکردەوە و مناڵەکان چەپڵیان بۆ لێیام وەمە ئەوەم بیرە کە ئەوەم کردووە بەڵام گرنگترین شت کە تاسیری هەبوو مامۆستایەک بوو لە ئێران لە سەقز ئەو مامۆستایە هەر ڕۆژەی تەلەبیەکی بانگە کرد بۆ ژوورەکەی خۆی ژوورەکەی خۆی بیرم یەت ڤیددیوی تیا بوو کەو کاتە لە ئێران ڤیددیو مەمنوع بوو لە هەر ماڵێکا بیان گرتایە کابرایان سەرە بڕی ئیتر کتێبخانەی تیا بوو تۆپی تیا بوو و ئەو وەسیلانی تیا بوو کە مناڵ حەزی لێ بوو. بانگی کردم هەر ڕۆژەی مناڵێکی بانگە کرد ئەی نووسی بە تێبینی لای خۆی باوکی ئیشی چییە چەند مناڵن لە ماڵەوە کتێبخانەتان هەیە چیتان هەیە چیتان نییە کە پرسیاری لە من کرد وردە وردە تێگەی کە من حەزم لە دنیای لاسایی کردنەوە و تەلەڤیزۆن و ئەمانەیە تەقلیدی سەوتمە کردومانە فیلمێکی هێنا بیرمێدی چارلی چاپلین بوو ڤیددیوکەی هێنا تەلەڤیزۆنەکەی ئێمە لەو ڕەش و سپیە قاچ گەورەکان بوو کە بە دۆڵاب داخرا کلیل بە کلیل داخرا تەلەڤیزۆنەکە من لەسەر تەلەڤیزۆنەکە شتی مەکتەب من نووسیوەمانە بیرم یە تەلەڤیزۆنێکیشی هێنا ڤیددیۆی هێنا هەموو مناڵەکانی گەڕەکیشی کۆ کردەوە و فیلمەکەی خستە سەری و سەیرمان کرد ئیتر دوای ئەوەش هەر لە ئیبتیداییەوە من لە چوار و لە پێنج ئیبتیدایی و مامۆسایکی شانۆم هەبووە کە ناوی ئەحمەی ساڵحیە لێرەوە هیوادارم سەلامەت و تەندروست بێ کە یەکەم جار ئەلفوبێی شانۆوە فێری کردم هات لە پۆلا لێی پرسین کێ حەزەکا بەشداری نمایش بکە تر من دەسم بەرز کردەوە و لەو ڕۆژەوە تا ئێستا ئەو بۆنە خۆشەی تەختی شانۆ هەر ساڵێ جارە دوو ساڵ جارێ ئێ بەلووت ما و لە نمایشەکانە بەشدارم. زۆر ڕاستە چیرۆکێکی زۆر خۆش بوو بەڕاستی پێت وایە هونەرمەند ئەبێت ئەکادیمی بێت یاخود ئاساییە تەنها خۆڕسک بێت یاخود خۆڕسک بێت و ئەبێ خۆی ئەکادمی کات وەڵی هەردووکی ئەڵێن هەردووکی هەیە بەڵێ بەس من یەک باوەڕم هەیە هەرچەنە خۆم ئەکادیمی مەم قسەیە ڕەنگە لەسەر بەڵام پێم وایە هونەر زاتەن لە ناو مرۆڤەکە ئەبێ هەبێ بزبت ئەبێ ئەو تروسکاییە هەبێ ئەکادمیات یا ئەو مەجای کە مەجالە زانستیەکەیە بە تەنها ئەیگەشێنێتەوە ئەو تروسکە ئەو پشکۆیی ناو سنگە ئەگەشێنێتەوە کە پێیاڵێن هونەر ئەگینا هیچ پەیمانگایەک نییە لە دنیا هیچ ئەکادمیەک نییە لە دنیا تۆ بک باکتەر تۆ بک بە دەرهێنەر ئەگەر زۆر تەلبێکی زیرەکیش بێ هەر ناتوانێت گە مامۆستاکەش زۆر زیرەک بێ ناتوانێت گەر خۆت ئەو تروسکێتیانە بێ ئەو شتەتیانە بێ کە پێوترێ بەهرە کەواتە هەردووکیان پێکەوە گرنگن بەڵام یەک شت هەیە لە وڵاتی ئێمە کەڵک لەم شتانە وەرناگیرێ تۆ تەماشاکە لە دنیاە من بۆیە دایمە ئێران بە نموناهێنمەوە لە بڕی لەوێ ژیاوم ینی وازانم لەوێ چیە وزەرێ لە ئێران مەخمەڵ باف مێهرجویی ئەگەر هەڵە نەبم یەک دوانێکی تر لەو مخریجە عەباسی کیاڕۆستەمی لەو گەورانەی مەجالی هونەر لە ئێران هیچیان ڕۆژێک لە ڕۆژان سینەمایان نەخوێندووە یەک ڕۆژ تەلەبە نەبوون بەڵام دوایی بوونەتەوە بە مامۆستای زانکۆ بەشی سینەما. منیش مەبەستم لەوەیە هەستەکەی ئەگەر بەهرەکەی هەبێت پێویستە بەوەی کە خۆی دەوڵەمەند کە لای ئێمە بیرکردنەوەکە وانێ نە ئەڵێ بەهرەکەی هەیە و تەواو نابێ نا بەهرە یەک جار یا دوو جار فریاتەکەوێ وا تۆ توانی لە یەک ڕۆڵا دەربکەوی بەهرەکەت فریاتەکەوێ ئەڵڵا چەند جوان دەرکەوت لەوەیە ئەی لە ڕۆڵێکی ترا کە تەواو پێچەوانەیە ئەم ڕۆڵی ئێستە چیم بۆکەی ئینجا لەو کاتیا تۆ پێویستە بە ئەکادمیەتە بێ پێویستە بە تەکنیکە بێ بزانی کە چۆن جیاوازە بی مرۆڤێک هەیە مرۆڤێک هەیە لە ناو دنیای هوەری ئێمە معروفە تا ئێستش پارە پیاکە بەوەی هوەرەکەیەوە بەڵام یەک نەمەتە هەر تۆنی قسەکردنی یەک تۆنە شێوەی نواندنی یەک شێوەیە ناتوانێت بچێتە ناو قاڵبی مرۆڤێکی ترەوە. زۆر ڕاستە. لەبەرئەوەی ئەکادیمی نییە، لەبەرئەوەی نەیخوێندووە، نازانێ ئەم تەکنیکە چۆنە، چۆن بچێتە ناو قاڵبە جیاوازەکانەوە. هەردووکیان پێکەوە گرنگن، بەڵام ئەکادیمیەت زەڕوورەتێکی زۆر زۆر حەیاتییە بۆ ئەکتەر، بۆ هونەرمەند کە بێ ئەگەر زانی بەهرەیەکی هەیە خۆی پەروەردە بکا. مەرج نییە لە شوێنێک بخوێنێ، بەڵام ئیتر ئەبێ خۆتەزانی ئەکتەر پێویستی بەوەیە فیزیا بخوێنێ، جوگرافیا بخوێنێتەوە، بێ هەر شتێک وەکو خۆتەڵێ ئەبێ ئەونەی حەتا دنیاش بینیبێ کە ئازارەکانی مرۆڤەکانی چەشتبێ تا بتوانێ و ئازارانە بنوێنێتەوە بۆیە بێ بخوێنێتەوە لە هەموو بارەکانە بخوێنێتەوە خۆی پەروەردە بکە زۆر ڕاستە با تۆزێک بگەڕێنەوە لاو خێزان ساڵی چەند هاوسەرگیریت کرد مامۆستا بە چەند ساڵی 20 ساڵی 20 ساڵی من کە پەیمانگای هونەر جوانەکانم تەواو کرد ئێمە لە پۆلی من لە پۆلی یەکەوە عاشقی بنار بووم لە یەک وەز ببووین بەڵام نەموێرا پێی بڵێم ئیتر بیرمێ نامەم بۆ نووسی ئەو کاتە باوی نامە بوو نامەم بۆ نووسی کە بەیانی هاتەوە زۆر ترسام وتم ئایا نامەکەی خوێندێتەوە بۆ تەعامولەکە لەگەڵم هیچی ناوت وەکو جاران نەبوومانە و وەڵا لە جەڕەسی دووەما بوو یا سێما بوو لە هی پڕۆڤە ها کە کاتی پڕۆڤەوە باین کردم وتی وەرە بێ زەحمەت چووم ئێمە چییە نامەیە ئەی من تۆ پێکەوەین ڕۆژان لە مەحەد بۆ قسەت نەکردو ینی نامە چێ نووسیتە چییە ناتانی زەحمەت بیخوێن شتیوا بووە بۆستی نامەکە بخوێنیت جا لە نامە شاینێ ینی هەنێک شت هەیە. تۆزێ مبارەکەی چییە بەسە چی دەستپێکی بنامەکە چی دەستپێکەکەی چی بەس شتی زۆر کۆمیدیڵێ لەو کاتانە هەی ئەی هەناسەکەی ئاسمانەکانی ئەستێرەگانە زۆر ناخۆشە بیخێنیتەوە ئەی ژۆستا زۆر ئیتر هەرین نەبوو هەر پێی نەوتم نەخێر ڕازی مەمانە بەس منەمزانی خۆشمەوێ بەمزانی ئەویش ئینتیمای هەیە بۆم ئیتر کە چوومەوە ئێران من کە ماحەدم تەواو کرد پێنجم تەواو کرد چوومەوە ڕۆژهەڵات و کەسم نەبوو لێرە ئیتر کە چوومەوە ڕۆژهەڵات بیرم یەت لێیان وتم ئاه لەوە من ئێستا چیەکەم لێرە ئەی من کەسێکە بوو ناتوانم بێ و بژیم چی بکەم بێ بنار دایکم دایمە گێڕێتەوە ئەڵێ کاچوین بۆ سەیران سەرینێک تێنا لەگەڵ خۆت هەدوو خوا سلێمانی لە شۆیەمان و ئالەوە سەرینەکە و ئاوا دانا و بەرەو سلێمانی خەوتی ئیتر دایکم وتی چیتە ڕۆڵە من لەگەڵ دایکما وەکو ڕەفیق وای هەموو شتێک مەزانێ وتم وەڵی دایە شتێکی وایە کچێکەوەمانە اینجا خەفەتی بۆ چییە وەڵا هەفتەی نەبر هاتە داوای لە سلێمانی هەموو شتێکی بڕاندەوە هەستی پێ کردویت کە بەڵێ ڕاستە زانی خۆشمێ ناتوانم بێ ئەو بژیم دایمە بناریش پێم ئەڵێ وەڵا من زاوام نەبینیوە شوم پێ کردووە هەر دایکم چوو هەموو شتێکی بڕاندەوە کۆتایی پێ ناو لە ماوەی هەفتەیەکە مارەکردن و هەموو شتێک و ئیتر هات لەگەڵیشم بۆ ئێران چوین لە مەریوان دانیشتین من نە ژیانم هەبوو نە ماڵم هەبوو لەگەڵ ماڵی باوکما لە دووە دەیا بووین هۆدەیشان بوو بە ئێمە بەجارێ حەو کەسەش کەسی تر لە ژوورێکی ترا بوون ئیتر کە هاتمەوە بۆ سلێمانی ئەبێ ئەوەی هۆرێن بڵێم ینی دایمە ژوتومە مامۆسا هۆرێن وتی چێکی پێش ڕەو مامۆسا هۆرێن غەریب بەڵێ هۆرێن غەریب وتی چێکی گەڕاویتەوە وتم وەڵی هیچ ناکەم نازانم چی بکەم وتی وەرە لە تەلەڤیزیۆنی ئازادیە بوو کاتە لەگە ڕێزم بۆ برادرانی شوێی من ئێستش خۆم بە چەپەزانم هەر مەجموعەی گەڕەک وەرێگر هەموو شاروەری ناگەر بەختیاریۆمانە وەرێگر بۆ نای پێویستیان بە مزیع مقابلە بکەی وەڵا چوو مقابلەم کرێ وارەکەی و دایان مەزراندم وابزا مانگی 500 دینارم وەرەگرە و کاتە ئەی ئەو کاتە تعیناتی مامۆساشە بوو من و بناریش تعین بووین بووین بە مامۆستا بە کۆڵی وەزعمان باش بوو یعنی لەو قورسایی و لەگەڵ خێزانە بژیت زانی هیچ بکەی وانە لە پڕ دوو کەس هەردووکمان معاشمان وەرەگرت و معاشی تەلەڤیزیۆنیشم وەرەگرت یەکەم معاش وەرتان گرت چیتان چیتان کرد وەڵا ئێمە زۆر گوناهبووین چریکە ئەو کاتەش گرانی بوو ینی بیرم یە فستیڤالێکمان کرد لەو فستیڤاڵەیە پاری چاکمان هاتە دەست تا ئەو کاتە ئێمە هەر لە تەبەدۆرە ینی سەلاجەکەمان تەبەدۆر بوو تەلەڤیزیۆنی ڕەش و سپیم هەبوو لەم نەوعهینانە هەبوو نازانم بیرە بێ نەوعێگینی تەختە بوو شوێنی تەلەڤیزیۆن بۆم لاولاشی مەکتەبە بوو ژێرەوەشی ئاوات ئەوانەمان هەبوو ماڵی خەزورم تاکی قەنەفیان یابووینێ ئیتر وڵا یەکەم عاشتین بۆ کەباب خواردن ئەکسەر زانی چی بۆ کەباب خواردن جا لە سەیساق مامۆسا بووین لە سەیساق کەبابێکی زۆر خۆشە بوو بەجارێ هەموو مامۆساکان ڕۆشتین بیرمی ئەو ساڵی کەم ئەو بڵێن ئەو ساڵانی کە ئێمە تاین بووین کوڕان تاین نابوون کوڕان سەفەری خارجیانە کرد ڕۆشتن بۆ دەروی وڵات من هەر لەو کاتەوە حەزم لی نەبوو بۆ سەفەر و بچمە دەرەوە وەسمە کرد بێ سلێمانی ناژیان ناتوانم هەناسە بم نەڕۆشتم مامەوە بووم بە مامۆستا لە ناو پاسێکا بووم پاسێکی 21 کەسی بەس من و کوڕێکی تری تیا بوون پیاو بووین هەمووی کچ بوون هاتن بۆ سەی ساق بۆ مامۆسایەتی هەر وازم لێنا وازم لێنا دەرسم وتەوە دوو ساڵ و کاوە ئەحمە میرزا ئیشەڵڵا تەمەن درێژ و لەش ساخە بێ خوایە ئیشەڵڵا ئەو کاتە لە چالاکی قوتابخانەکان و کاریان بۆ کردین من و مەجوەیەک بووین لەگەڵ کاردۆ عەزیزوانە ئەو وەجبەیان وتیان مامۆستای هونەرمان پێویستە گەڕاینەوە سلێمانی ئەجینە سەژە بوو لە لادێ دەرس بڵینەوە ئەو ئەو ساڵانە بوو کە ئێمە لە پەیمانگا بووین بەڵێ بەڵێ خۆشببختی ئێمە پێناسە ناکرا بەڕاستی لەبەرەی زۆر خۆشەکە خۆت خوێندکار بیت مامۆساکەت تەمەنی نزیک بێ لە خۆتەوە بیر و بۆچوونی نزیک بێ لە خۆتەوە ئەو ستایلە و پێ بڵێ کە دڵخوازی خۆتەکە شێوازەکەی بۆ تۆ ئەبێت فترەیەکی بەڕاستی زۆر تایبەت و خۆش بوو سوودی زۆر زۆرمان وەرگرت لە ئێوە بەڕاستی زۆر سوپاستانەکەین چ تۆ چ کاردۆ عزیز چ مامۆسا گۆران جماعەتی کۆنتترۆڵڵەن بە تایبەت کارۆ ئەڵە سڕی مانەوەی ئەم قۆزیەتیە چێ تا ئێستا ئەوە کارۆ بۆیە واڵێ بۆی من پێی نەڵێم کارۆ تۆ لە من قۆستری ها پێم ناخۆشە یعنی پێڵم دایماڵم کارۆ من تاکە کەس کە بەخیلی پێ بم و پێی بڵێم تۆی هەستم لە من قۆستری زۆرم پێ ناخۆشە ژڵێ نا نا ناو بۆی پێ نەڵێم تۆ پ ساڵی بۆ بابە گەنجی جەنابەت لە بینی قسەکان تا باسی ئەوەت کرد کەوت چەپم بەڵێ ئەگە بتانی لەوانەیە گەنجێکمان نەزانێ واتای ئەم قسەیە چییە. من پێم وایە ئەو بیرۆکەی کە چەپەکانم وەرگتووە ئەویش ئەوەیە کە مرۆڤ چارەنووسی لە دەستی خۆیەتی. ئینسان خۆیەتی ئەتوانێت چارەنووسی خۆی بگۆڕێ و هیچ شتێک لەو تەختی نەوچەوانە نەنووسراوە. من باوەڕم بە خودا هەیە. قسمەت و نسیب باوەڕ پێی نییە؟ نەخێر بە هیچ شێوەیەک. پێم وایە مرۆڤ ئەتوانێ مرۆڤێکی کوڕە کرێکارێکی داماوی لە حەیاتی کتێب نەدیوی فیلم نەدیو ئەکرێ ببێ بە ئەکتەرێکی زۆر سەرکەوتوو ئەسڵەن لە هۆڵیودیش تەمسیل کا. بە پێچەوانەوە کوڕە دەوڵەمەنێکی هیچ ڕۆژێک ناخۆشی نەبینی و ئەتوانێت لە ماوەی ساڵێکا سەرەت و سامانی باوکیشی بەفیڕەوە. مرۆڤەکە خۆیەتی بۆیە من چەپەکان بۆیە باوەڕم بەوە هەیە کە مرۆڤێکی چەپم و باوەڕم بە چەپەکان هەیە ئەویش ئەو باوەڕەیە کە لەوە سەرچاواگرێ کە چەپەکان پێیان وایە مرۆڤ خۆی توانێت چارەنووسی خۆی دەستنیشان بکە خۆیەتی بەهۆی هەوڵ و ماندووبوون و عقلیەتی خۆیەوە توانێ خۆی چارەنووسی خۆی بگۆڕێ و خۆی چارەنووسی خۆشی دەستنیشان بکە من لەو نەوە مرۆڤانم باوەڕم بەوە هەبووە بۆیە ئەڵێم چەپیشم ئەگینا ئێمە زۆر جار لای ئێمە پیان وایە چەپەکانەوانن کە باوەڕیان بە خواوەند و بە نازانم ئەو مەسای لە میتافیزیکیانە نیە نا من باوەڕم بە هێزێکی زۆر گەورەی سروشتی هەیە کە بەڵام تەواو پێچەوانەی ئەو هێزەیە کە دیندارێکی نەخوێنەوار یا یا مەلایەکی تیکتۆکچی پێناسەیەکە نەخێر باوەڕم بە خواوەندێکی میرەبان هەیە کە ئاگای لە مرۆڤەکانە و زۆر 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 میرەبانترە لەوەی کە بەو شێوەیە بیەوێ مرۆڤەکان سزای یەک بە نەگەر چریکەوەکو من بیری نەکردەوە بێ بیکوژم بێ سەری ببڕم نە پێم وابێ خواوەندێکی میرەبان هەیە ئاگای لە هەمومانە و سروشتی وا ڕێکخستووە بۆ مرۆڤەکان کە چێژی لێ ببینن کە تایە هەناسە بن و تا ئەتوانن چێژ لە ژیان ببینن. گەر پرسیارێک مێ نەبێت بە ئەوەی کە تۆ شعرەکەوام نووسیوە چ شتێکی گردون سروشت زۆر زۆر تۆ پێی سەرسامیت زەوی ئاسمانە دەریایە ئەوەی ئەوەیە چ شتێک بۆ تۆ ئەبێتە ماوەی مای ئەوەی کە خەیاڵێکی تر بۆ تۆ دروستکە من دایمە ئەستێرەکان لام جێگەی پرسیار ئەستێرە یعنی بیرمێ لە مناڵی نازانم ئێوە ئەوە هەبوو لێرەیان نا لیانە پرسی لە داهاتواتەوە بی بچی ئینشاک لەسەرەوە بنووسە لە سەقز بووم ینی شارێکی داما و بڕێک شت هێشتا نەگەشت بۆ شاری ئێمە بیرم یە وتم ئەبێ ئەمەوێ ببم بە فەزانەوەرد فەزانەوەرد ئەوانن کە بە کوردی خۆمان کەش پێوەکان ئەوانەی ئەچنە فەزاوەمانە بە کەشتی ئاسمانیە چنە فەزاوچنە سەرمانگۆمانە بەو مناڵیە حەزم لەوە کردووە بچمە ئاسمان بزانم لە ئاسمان چی هەیە سەیرە بەلامەوە دنیای ئەستێرەکان دنیای ئاسمان بەلامەوە دنیایەکی زۆر غەریب و کەشف نەکراوە حەزەکەم یانە کە سوار کە سواری تارەشە بم زۆر جار یعنی ئەوە بە خۆمەڵێم کە ئەی کوانێ ئەو شتانی شەوانی بینین لە کوێن بۆ ناتوانانی دەستیان لێ بین زۆر بینێکی قورسە وەڵام بە مناڵی ژێ هەمومان لە سەرمان خەوتوین ویستم وا بڵێم ئەو شتێ ئەدەیبینیت هەر کەسەشمانە سێرێک و تاریکیش بوو بازحی ئەستێرەکان تەبینی چە چۆنە چیتە لادێ بە هەمان شێوەیە هەر کەسەشمانە سەرێکمان بە خۆمان دەستنیشانە کرد بەڵێ بەڵێ باوەڕت بە بورج هەیە ئەوەی کە هەرەچێتەوە وڵاتی بنارە ناسم باوەڕم پێ چ برجێکی مامۆستا وڵی من ئەو سەور چی پێڵێن گا ئەڵا گاجوتم ئەوانە بەڵێ سێ چوار هاوڕێم هەیە هەمان برجە تقریبن کەسایەتیان و هەڵسوکەوتیان لە بابە دڵخۆشکەرەکانە نەگەوانی کە کە ئەی بڵێ نا من ئێمە هینیشمان تازە دۆزیەوە ینی دایمە ئەموو دەموت من ڕۆژی لە دایکبوونی خۆمم لە 25 ساڵیا دۆزیەوە پێشتر هەروە تاریخێک نووسرا بوو بەڵام کە باوکم لە ئێران داوای تەسکەری کردەوە وتیان ئەبێت بەڵگەیەکت هەبێ کە تۆ لێرە ژیاوی کە تۆ لێرە مناڵە بووە من لە زمانی شال خستەخانە لەدایک بووم لە ئێست ئەو وەرەقەی کە لە خەستەخانەکە دەرچووم من ڕۆژی لەدایکبوونەکەمی تیا نووسرابوو شەو بە سەعات بە دەقە تیا نووسرابوو لەسەر ئەو وەرەقەی من باوکم توانی کارتی شناسایی وەربگرێتەوە لە ئێران بەوەیا زانیم کە تاریخی لەدایکبوونەکەم لەو سات و چرکایە ئەجین تا 25 ساڵیش نەمەزانی هەر پێم وا بۆ تاریخەیە کە لەسەر تەسکەرەکە نووسراوە زۆر قورسەوە بەڕا جا ئەمە ناکرێت تۆ ڕۆشتن هەراوە لە دایک بوونەت. جنابە کاری وەرگێڕانی ژەکەیت چۆن ئەم بڕیارەتدا ئایا ئەوە بوو کە بە فارسی ئەم کتێبانە هەبوو پێت خۆش بوو کە سوودی هەبێ بۆ گەنجانیش؟ وەڵی لە پەیمانگای هونەرە جوانەکان لە پۆلی سێ یا چوار دەرسێکمان هەیە بە ناوی ئەدەبی شانۆ لە چوار لە چوار ئەدەبی شانۆ گەشتینە قۆناغێک مامۆساکەمان باسی سمبولیزمێ کرد بەڵێ ئەیوت جەماعەت وەڵی من بە عەربیش سەرچاوی زۆر باشم لە بەردەستانیە لەسەر سمبولیزم منی سۆتفە کە گەڕامەوە بۆ مەریوان معرەزێکی کتێب کرابووە کە چوومە معرەزەکە سیرەکەم دوو کتێبی گەورە هەیە لەسەر سمبولیزم لە ئەدەبیاتی شانۆیە کڕیم هەردوو کتێبەکەم کڕی و هاتمەوە بۆ سلێمانی بە مامۆساکەم و دوتم مامۆساوەتە ئەم کتێبە من دوو بەرگ نزیکی 400 پەڕا چریکە لەسەر هێماگەریەتی لە ئەدەبی شانۆیە کامانن یەکەم هێماگەرەکان کە نووسیویانە لە هێنری گێبسنەوە لە سترێنبێرگەوە لە لۆرکاوە هەموو ئەم نووسەرانی لەو بوارەیان نووسیویانە هەر یەکەی مەقتەعێک و لە زمانە سمبولیزمن لە چیا هێماگەرن پارسە پەڕە لەسەر سمبولیزم هەبوو ئیتە من لە پۆلە ئەم خوێندەوە تەرجەمەمە کرد مامۆساکە شەرحێ کرد ئەوەی کە من تەرجەمەمە کرد شەرحێ کرد مانگێک دوو مانگ کە سمبولیزمی پێوتینەوە تا مامۆساکە وەزعیشی باش بوو اقتصادیەن بانگ کردم وتی پێش ڕۆ معاش هاتووە بڕۆ وەریگرە وتم بۆ وتی ئەم دوو مانگە تۆ دەرس وتۆتەوە ئیتر لەوە تێگەیشتم کە ئێمە بۆ مەزدەر ئەی لەوە من زمانی فارسی ئەزانم با دەست بکەم بە تەرجەمە ئەو کاتە هاوڕێیەکم لە سەردەمیش بوو ئاسۆ جەبار لێرەوە ڕێز و سڵاوم هەیە بۆ ئاسۆ ئاسۆ وتی پێش ڕۆ بۆ تەرجەمەی ناکەی تەرجەمەی بکە و من لێرە هەوڵێم بۆ چاپ بکەم تەرجەمەم کرد و تەقدیمی دەستگای سەردەمم کرد و کاتە کاگازادی لێ بوو ئازا بەرزنجی لێ بوو کاک ڕەوفی لێ بوو پیا چوونەوە و سەیریان کردەوە و یەکەم کتێبم ئەوسانم لە 2000 2001 چاپ بوو بە کوردی بە ناوی هێماگەرێتی لە ئەدەبیاتی شانۆیە دڵخۆش بووی کە یەکەم جار بۆنی کتێبەکە و کرد و بەرگی کتێبەکە ئێستاش باوەڕ بکە بە قەدەن نمایشێکی شانۆیی چێژی لێ بینم کە یەتەوە کە کتێبەکە یەتەوە یەتەوە بەردەستەی بینی و کتێبێک جاری وا هەیە بەرهەمی سێ ساڵیش کردنە چریکە وەکو فیلمێک یان نمایشێکی شانۆیی نییە ئێمە نمایشێکی شانۆی گروپە جدیەکان شەش مانگە چوینە قاعەوە بووی بەس کتێبێک سێ ساڵ خەریکی ینی هەیەتەوە ئیتر فعلە نەستەکەی ئەستی کۆرپێک تیاتێ سوودی مادی هەیە وەرگێڕان سەردەمێکەی بوو سەردەمێک هەر پەڕێک چوارەزاریانەیە بە تەرجەمە سەردەمێک کام وڵاتە هێشتا تووشی ئەم نەوعە قەیران و ئاژاوە سیاسیانە نەبوو کە هەر کەسە و خۆی پێ پاڵەوانێکە لە ئێستاە لەو سەردەمەیا بەڵێ و ئەدەب نرخی هەبوو بەس لە ئێستاە نەوەڵا لە ئێستا من ئەخیر کتێبم کە ئەمەی بەرگی سێمیش کردنی ستانسلاڤسکیە ئەکتەر لەسەر ڕۆڵ سێ ساڵی ڕێک خەریکی بووم خوافیکا و ڕێم سامی هادی هەڵەچنی کردبووم ئێستا وا لە لای غەزەل نووسە نەوەڵا سوودی مادی ئەگەر پێو بڵێم ڕەنگە بۆ سێ ساڵیش کردم ملیۆنێ وەربگرم ڕەنگە گاڵتە لێبێ بەس تازە بووە بەیدمان ینی ناتوانم تەرجەمە سو بە شێوەیەکی گشتی هوەر بە وەکۆی گشتی سوودی مادی نییە بەڵام عاشق بوونێکە بە پیشەکە کە لە هەموو دنیا بە پێچوان بە پێچوانە بە دڵنیاییەوە بەخوا لە ئەفغانستانیش ئێستا بە پێچوانەوە ینی ئێمە ئێران بە وڵاتێکی ئیسلامی دواکەوتو نازانین ئێدە بڕۆ سەیری وەزعی هونەرمەندی ئەوێ بکە کاکە بزانە کابرا نەوید نەوید لە چاو ئەو شاری کە ئەو تایە گەورە بوو پەروەردە بووە لە چاو سلێمانیا هەر لادێ بڕۆ ئێستا سەیری مڵک و ماڵ و ژیانی بکە بزانە چۆنە لە هەموو شوێنێکی دنیا بەهرە نرخی هەیە لە هەموو شوێنێکی دنیا زۆر زۆر ڕاستە بەداخەوە لێرە نەبێ بگەڕمەوە سەرەوەی کە جەنابەت باست کرد لە کتێبەکانی کە نووسی وەرت گێڕاوە من زۆربەی کات کتێبم خوێنێتەوە طبعا کتێب چیرۆکی ئینگلیزی بووە و خوێنومەتەوە دوایی بە فیلم بینیومەتەوە هەستەکەی ئەم شتە بۆ لە لای ئێمە نییە یعنی بۆ ئەم شتە کەم ڕەنگانەوەی هەیە ینی فیلم بکرێ بە درام کتێب بکرێ بە درامایە بە فیلم ینی ڕۆمانەکان ئەکرێن ڕۆمانەکان ڕۆمانەکان ئەکرێن بە فیلم بەڵام من چریکە هەستەکەم هیچ فیلمێکی دنیا ناتوانێ بە قەدەر ڕۆمانێک سەرنج بەربێ ڕاست لەبەر ئەوی فیلم وێنەیەکی تهدید کراو لەم پێشکەشەکە مەسەەن ئەو ڕۆمانی کە تۆی خوێنیتەوە شخصێتێکی تایە ئەو شخصێتە لە مێشکی چریکا بە نەوەێک وێناکرێ لە مێشکی پێشڕسێنا بە نەوەێکی تر بەس فیلم یەک سوڕەیاتێ ئەڵێ ئەم ڕسمەی کە تۆ کردوتە بۆ ئەم کابرایە ئەوتا ئەمە تۆم هانکس ئەم ڕسمەیە بەس لە کە من خۆمی خوێنمەوە جیاوازە ئەو وێنەی کە من لە ناو ڕۆمانێکا دروستیەکەم وەکو خوێنەرێک جیاوازە لەوەی سینەماکارێک دروستەکە سینەما دایمە ڕۆمانەکان محدود دەکاتەوە بەڵام تۆ خەم لە خەم لەوە مەخۆ کە ئێمە سەرچاوی دەقمان نییە لە وڵاتە کاکە سەرچاومان زۆرە وڵی هەر ئایلێکی ئەنفال پیرێژنێکی داماوی بەجێماوی ئەنفال بگرە هەر گەنجێکی هەڵەبجەیی بگرە کە لەو سەردەمەیە گەنج بوو ئەوەی بینیوە بێت یەک لایەنی هەڵەبجەت بۆ بگێڕێتەوە هەزاران حکایەتی خەوتومان هەیە ئێمە نووسەرمان نووسەری ئەو بارەمان نییە ژنا ئەمەوە نەبێ ئێمە بەشی ئێستا بەشی نەوەکانی ئێمەش چیرۆک و حکایەت و سیناریۆمان بە مەرجێک یەکێکە بێ بتوانێت بینوسێتەوە یەکێکە بێ بتوانێت و تەکنیکە بەکاربێنە کە ئیتر هەڵەبجە و ئەنفال لە باوکەڕۆ بترازێ لەوێ کاکە چیرۆک هەبێت لە حکایەت چیرۆک هەبێت باسی نازیلت کرد منیش پێم خۆشە ئەگەر جارێکی تر گەڕێمەوە سەر و پرسیاری ئایا هاوکاری بوویت لە نووسینە بەرچاوڕۆنیت داوەتێ؟ تەنها یەک شت هەیە ئەویش ئەوەیە من پێم وایە ئەسڵەن خۆی ئیشی هونەر مناقەشەکردنە لە بینی خەڵکەکانە و نازیلا یەک شت وای لێ کرد بێ بە نووسەر باسی واکەم کە ئایا ئێمە ڕەئیە گۆڕینەوە یان نا بەس یەک شت دوای لێکرد ئەویشەوە بوو کە لە مناڵیەوە نازیلا کەوتە ناو مەکتەبەیەکی گەورەی باوکیەوە کە هەمووی نمایشی شانۆیی بوون و منیش خوێنەرێکی باش بووم ئەویش کە منیە بینی مناڵ لاسایی باوکێ کاتەوە بە تایبەت کچ بەڵێ ئەچەنە من نامیشم زۆرە خوێنێتەوە نامی بە ئینگلیزیە خوێنێتەوە نازیلاش بە ئینگلیزیە خوێنێتەوە بەڵام نازیلا لەو تەمەنەیە کەوتە خوێندنەوەی هەموو کتێبەکانی مەکتەبەکەی من یعنی لە یەکی متەوەستە بوو ئۆدیبی پاشای خوێندوێتەوە بێ سەرپەرشتانی ڤیکتۆر هۆگۆی خوێندوێتەوە ڕۆمانی سە ساڵ تەنایی خوێندوێتەوە کە کتێبەکانی خوێندەوە اینجا نازیلا حەزی زۆر لەوە بوو بێتە پەیمانگای هونەرە جوانەکان بە ئەمەشە بۆ باس کەم چریکە ئەو ساڵی کە ویستی بێتە پەیمانگا سی تەواو کرد من وەرکشۆپێکم بۆ تەلەبەکان کردەوە لە دەرەوە هینیان بڵاو کردەوە تازە سوۆشال میدیات وتیان نە بابەوە کچەکەی خۆی ناوە کچەکەی خۆی یەکەمە بێت و ئەو یەکەمە بێت کەس یەکەم نابێت لە ئینەکە وەریەگرێ بەواستە بابە وڵی من کچەکەی خۆم ناتە مەحەتی هەر نەم هێش بێتە پەیمانگاش بۆ عەزابەی خۆم بینیومە حەز ناکەم مناڵەکان بیبینن دڵنیام تۆش وابی دڵنیام هەمومان حەز ناکەین مناڵەکانمان لەو ڕێگە سەختە بن کە ئێمە لێمان ناوە خۆ دەزانی پڕە لە چ مەینەتیە پڕە لە چ قسەکردنێک لەسەرمان جاری وایە لە ماڵ و دانیشتووی لە خۆتۆ یەک دنیاشتە لەسەر وتراوە بە بێەوەی خۆداگادار بین هەمووی زادەی مێشکی خۆیەتی و مێشکێکی ترسناکی هەیە ناسیلا ترسناک بەو شێوەیە کە مامۆسایەکیان جارێکیان لە جامیعبانی کردم وتی ئەو کچەتان زۆر باسی هەنێک شتەکە هین نەکانی مەسەەن خۆی نەکوشێ من بە نازیلا وتم نازیلا و مامۆسای دوا تێگەشتووە ئەوش بەیانی کە چ بۆ بۆ دەوام لە بەردەمی مامۆساکەیاوای لە خۆی کرد بوو نا نازیلام خوێنەوارە ئەم خوێنەواری وای لێ کردووە بنووسێ و باوەڕیش بکە تا ئێستا ئێستا سینناریوەکی هەیە ئەژەڵقەیەکی هەیە تا ئێستا وابزانام ئەڵلقەیەکیم خوێندووەتەوە نەک ڕێیم لەسەر وتبێ نە زۆر مداخلی ناکەم لەبەرەوەی بەڕاستی ئەقلی گەنجەکان جیاوازە کورد بگاڵتان بێمێ چریکە ئەنی من ئەگە بمەوێستە بنووسم گاڵتەی بنووسینی منێت لەو دنیای تۆ دنیایەکە کۆتایی هاتووە زۆر ڕاستە هەموو سەردەمێکە پێویستمان بەوە هەیە بەڵام ئەوەی کە نازیلە کردوێتی کە جەنابەت باسیەکەی چیرۆکی خوێنەتەوە ئەوەی کردووە بە بۆچوونی من لە دنیا هەروایە بەس لای ئێمەوانە کە لە مەکتتەبەکانمانە لە خوێندنگەکانە لێوانی شانۆ وانەیەکی لاوەکیە هەمووی لاوەکیە لە دنیای وایە لە مناڵی و فێریانەکەن ئەم هاوینە کە گەڕانەوە ئەو کتێبە فلان شانۆگەریمان بۆ بخوێنەوە شکسپیرە ئەوەیە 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 کە گەڕانەوە مناقەشەیەکەن قسەی لەسەرەکەن ئەوە ئەکەن لێرە من بیرمە کە کاتی تەطبیقات بوو بچوومە مەکتتەبێک بۆی وانی شانە بڵێمەوە با هینەکەش بڵێم خوێندنگەیەکی سلێمانی بەناوبانگە لە پۆلی حوتەوە دەست پێەکە وتی دوانەی چێڵێتەوە وتی وتم شانۆ وتی وڵی شانۆ نازانم پێویستمان نییە هەز ناکەم ئەجا بۆ هەبێ تۆ خوێندکارت نییە لە سیم تۆستۆ بچێتە پەیمانگەی و نەرجانەکان وتی با ئەی تۆ چۆن ڕێ بە خۆتەی کە وانەیەک واز لێ بێنیت ئەمە داخەکەیە خوێن مامۆستاکانمان یاخود پەروەردەکەمان وای لە کردووە کە ئەمە لاوەکیە ڕاست بەداخەوە ینی وەزارەتی پەروەردە ئێستا وای لێ هاتووە لە دنیاە فێرکردن پێش هەموو شتێک چێژ وەرگرتنە ئینجا فێربوونە. ئێ چێژ وەرگرتنیش لە ڕێگەی هونەرەوە ئاسانترە هەموو دنیا ئێستا خەریکن پەنا بۆ هونەرە بەنەوە بۆ فێرکردن ئێمەش تازە بە تازە فعلەن زۆربەی مەکتەبەکان دەرسی هونەرە خەنە کۆتاییەوە ئەڵێن با تەلەبەکانی زن با مامۆستاکە یا اختصاص نایڵێتەوە خۆ دەرسی بە شەرت بێ خوێندکارەکە زۆر عاشقێتی هەموو هیچ مناڵێک نیە هیچ مرۆڤێک نیە حەزی لێ نەبێ لە دەرەوەی کەن بە ئیجباری هیچ مناڵێک لە ئیبتیدایی دەرناچێ ئەگەر لە نمایشێکی شانۆیە بەشداری نەکرد بێ لە ڕۆزەکەی دەرناچێگە لە نمایشەکە بەشداری نەکرد زۆر ڕاستە بەداخەوە ئێمە لاستێکی تێگەشتنی خراپین و استراتیژی فەرهەنگی ئێمە هی دەوڵەتی کوردی سفرە ینی لە هیچ هیچ حتا ئەم انتخاباتی خیریش کەسە بینی باسی فەرهەنگ بکە هەمویان باسی وەصلەکە وەصل کابرا هاتووە زەلامێکەوەی کە زۆر دەنگەهێنێ ئاوەی وتی قەنەفە شتم بردو هەر باسی وەصلەکە ئەوەیان بردەوەیان جادە قیر کرد کاکە تۆ مرۆڤێکت هەیە نازانێ لە ناو ساختمانێکا بژی کە ساختمانێکی مۆدێڕنە ئەی ئەمە ئەم فەرهەنگە نابێ هەبێ نابێ مرۆڤێکە بێ فێری سەقافی جل پۆشین بێت تا تۆ جلی جیاوازی بۆ بێنی نابێ مرۆڤێکە بێ فێری سوود وەرگتن لە کۆمپیوتەر بێت بزانێت چۆن ئیسفادەی لێ بکات سەقافەی بەکارهێنانی کۆمپیوتەری هەبێ و مەرج نییە کۆمپیوتەرێکی زۆر مهمی هەبێ ئۆتۆمبیلێکی زۆر مهمی هەبێ ئەی فەرهەنگی بەکارهێنانی ڕاستە ئیش لەسەر فەرهەنگ نەکراوە بەداخەوە. جەماعەت پێمەڵەن کاتمان کەم ما بەس من هەر مەجموعەی پرسیارمەوەی کەم بەڕاستی دانیشتن لەگەڵ تیا زۆر خۆشە توانن دوایی کارو مەجموعەیەکی تر بکەن. لەم بارەی کە ئێمە تێکەوتین لەم کۆتایە هەڵبژاردن بوو ئەو بوو لای تۆ هونەرمەند دەبێت سیاسی بێت یاخود نەخێر لەم وڵاتەیە؟ وەڵی من خۆم زۆر ڕقم لێتی بەڵام ئەڵێن زۆر کەس ئەڵێن ینی هین هەیە بحوس هەیە لەسەر ئەمە کە ئایا وەزیفەی هونەر چییە؟ قسەیەکی بەناوبانگی سەدامیشە بووە وەختی خۆی کە هونەر و سیاست هەردووکیان یەکشتن هەردووکیان پێکەوە کۆمەڵ دروستەکەن بەڵام من پێم وایە سیاستی هونەرمەند لە ناو هونەرەکەیا بێ زۆر ڕاستە یعنی ئەگەر من دەنگێکی ناڕازیم ئەیهێنمە ناو نمایشە شانۆییەکەمەوە ئیشی من نییە ئەو بە عادلی مامیان وتبوو وتبیان کاکە ئەوە هەموو خەڵکی میسر لەسەر جادەیە ئەوە تۆ بۆ نایتە سەر جادە وتی من 20 ساڵە هەوڵێم خەڵک بچێتە سەر جادە ئیشی منەوە نییە من بێمە سەر جادە زۆر ڕاستە ئیشی هونەرمەند چوونە سەر جادە و دروشمانی سەر جادە نییە ئەو دروشمەکانی ببێنێتە ناو کارە هونەریەکەی ئەگینا بۆ نا با هەموومان سیاسی بین بەڵام سیاست بێنینە ناو هونەرەکەمانەوە زۆر ڕاست بەڵام پابندبوونیش پابندبوونی حیزبیش ئەمەیان زۆر شخصیە ینی من ناتوانم بە چریکە بڵێم شخصیەن پابندمە بە بە حیزبێکەوە من لە کوردستان حیزبێکی سیاسیم خۆشەوێ بەڵام ئەمە مانایەوە نیە من کۆیلەیە و حیزبە بم ڕاستە ئیتر ئەو چۆن بیری کردەوە منی ژوا بیر بکەمەوە نەخێر هونەرمەند مڵکی گەلە ینی مڵکی هەموو خەڵکە و بێ ئەوەش بپارێزێ ئەگینا ئاساییە هونەرمەندیش با دەم لە سیاست بە بەڵام بەڕای من باشتر وایە سیاست لە ناو ئیشە هونەریەکانیان زۆر ڕاستە من زۆر زۆر خۆشحاڵ بووم مامۆستا گیانەکەم کاتێکی ئێجگار تایبەت و خۆش لەگەڵ جەنابتا ئێمە لە کۆتایی بەرنمەکە هەموو کەسێک پەیامێکی هەبێت ڕاستەوخۆ کامێراکە هەیە و پێت خۆشە پەیامەکەت بۆ هەر کەسێک بۆ لایەنێک بۆ کەسێکی تایبەتی خۆت ببینێرە پەیامەکەم حەزەکەم ئەوە بێ کە نزیکین لە چلەی هاوڕێم سامی هادیەوە زانم کە ئێستا لێرەیە ئێستا ڕەنگە گوێی لێبێ کە باسیەکەم پێڵێمەی پیاوە میرەبانەکەی ئەو کتێبەی کە ژیانت بۆ من ڕوونتر کردەوە لە ناو دڵمای وەرگیز کۆتاییت پێ نایە سامی هادی خۆشمەیت ڕۆحی شاد بێت و دەستەکانت خۆش بێت زۆر زۆر خۆشحاڵ بووین دووبارە خۆشەویستانم بە هیوە کاتێکی خۆش بۆ ئێوەش و هەفتی داهاتووەتان بینمەوە.